هەمیشە دوژمنانی کورد، وڵاتانی داگیرکەری کوردستان هەماهەنگی لە بەینی خۆیانا هەبێت، هەمیشە بە وریاییشەوە سەیری هەموو جووڵە و بزاوتێکی ئێمە ئەکەن. ڕەنگە زۆر جاریش بۆ ئەوە بگەڕێن چ لایەک لە لاکانی بزوتنەوەی ڕزگاریخوازی کوردی لاوازترە یاخود دژایەتی و ناکۆکیان لەگەڵ لاکانی ترە چەند دەکەوێت بۆ ئیستغلالی ئەوە بکرێت سوودی لێ وەربگیرێت. ئەمە بە درێژایی مێژوو هەبوو ئێستە شەر هەیە. کە لە هەڵە کوشندەکانی سەرکردایەتی یەکێتی نیشتمانی و ئەو سەرکردایەتی ئەو هێزەی کە چوونەتە ناوچەی برادۆستەوە ئەوە بوو کە چوونەتە ناو خاکی تورکیاوە. ئەمان هەتا نوشرا مستەفا دەقان بە دەقەڵێت ئەبوایە لە ناوچەی برادۆستا بمانەتەوە هەنگاویان زیاتر نەنا بەڵام گوایە بە دوو شت هەڵخەڵەتاون یەکیان بە بەڵێنی ئیدریس بارزانی کەوتوێتی ڕێگە ناین دەست ناینتە ڕێگەتان خاڵی دووهەمیان بەوەی کە پارتی دەدەقەدە ئەو پارتی باکوور ئەنێم هەتا بە فریودانی دانێ ئەڵێوان وەکو هەڵخەڵەتاندنێک بووە فێڵیان لە ئێمە کردوان بە ئێمە تۆ بەرە ناو خاکی باکووری کوردستانەوە چکە زۆر عشایر و خێڵی کورد لەو ناوچەیە کە دۆستی ئێمەن ئەوانە پشتیوانیتانەکەن هەڵەکەی ئەمان بە ئەترافی نوشرا مستەفاوەیە کە چوونتە ناو قوڵایی خاکی تورکیا و ناو باکووری کوردستانەوە کە کۆمەڵی عشاری تیا بووە سەر بە میتی تورکی بوون کۆمەڵی عشاری تیا بووە دژ بە ئەو عەشیرەتانە بوون کە لایەنگری دەدەقە دەبوون بۆ نمونە وەک نەوشیروان مستەفا ئەڵێ لە جێلی ئولو دەرەوانە ئەمانە کۆمەڵە عەشایەر بوون کە لە پارتیشەوە نزیک بوون پارتی دیموکراتی کوردستان پەیوەندی خزمایەتی و پەیوەندی تێکەڵیشیان هەبووە جیا لەوەی من بێ وا سێریش بکەین ڕێککەوتنێک لە نێوان تورکیا و عێراق ساڵی 1970 هەبووە لە نێوان ئێران و عێراقیش تا ساڵی 75 بووە بێجگە ڕێککەوتنەکانی پێشوو بەڵام دوو ڕێککەوتنە زۆر تازە بوون یعنی ساڵێک لەگەڵ سێ ساڵ بەسەر پێ پێشی ڕووداوەکە بوون خوێندنەوەی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی بۆ واقعەکە بۆ هەلومەرجە سیاسیە نێودەوڵەتیەکە پێم وایە لە جێ خۆیان نەبووە بۆیە چوونەتە ناو خاکی تورکیاوە کە ئەمە ڕێگەی پێدات ڕێگە بە تورکیادات بێت پەلاماری ئەو هێزە بات چ لە ناو خاکی سنووری بە ناو تورکیا چ لە ناو خاکی عێراق چکە گوتم ڕێککەوتنی ساڵی 1970 لە نێوانیانە دوژمنان و داگیرکرانی کوردستان مێژووی ئێمە زۆر باش ناسن و سایکۆلۆژی کوردیش باش ناسن یعنی من بە دووری نازانم ئەوان ناوەندی توێژینەوانیان بەس بۆ لێکۆڵینەوە لە باری دەروونی کورد کورد ناسراوە بەوەی کە هەمیشە پەرتەوازە بوو هەمیشە خۆخۆر بوو دژی یەک بوو حتمما منۆک لە سەرتا قسەکانی شاوتن ئەوان سێری ئەو لایەنانە ئەکەن با بڵێن ئەو نقطە زعفانەکەن لە لاکانە بزان یان خاڵی کێشەکانیان بزان تا چ ڕادەی بۆی کە ئیشی لەسەر بکەن بۆ لێدانی بۆ لێدانی یەکتر بەداخەوە ئێمە توانیمانە با بڵێن بیانوو بدەیمە دەست دوژمنەوە توانیمانە ڕێگە بە دوژمن بن کە ئیستغلالمان بکات بۆ بەرژەوەندیەکانی خۆی بۆ بۆ بەدەستهێنانی بەرژەوەندەکانی خۆی زۆر جاریش زۆر جاریش لەسەر حسابی دەستکەوتێکی ناوچەیی و حیزبی خۆمان حیزبەکان لەوانەیە پشتیان بە دوژمن بەستبێ لەوانەیە قۆڵیان کرێ بە قۆڵی دوژمنا بۆ لێدانی لاکەی تری بەرامبەری خۆیان کە ئەویش کوردە و کە ئەویش ئامانجی با بڵێن خەباتکردنە بۆ ڕزگاری گەلی کورد بەڵام دید و بۆچونەکانیان جیاوازە بەڵام زۆر جار لاکان ئەمەیان کرۆتە خاڵێکی جەوهەری و دوژمنایەتی سەرەکی لە نێوانیان لەبری ئەوەی بێن دوژمنایەتی یاخود ڕووی چەکانیان بکەنە دوژمنی سەرەکی داگیرکرانی کوردستان یان لە بیرتەسکی خۆیان لە مەسلەی پاراستنی بەرژەوەندی خۆیان زۆر جار بە فیت و هاندانی دوژمنیش ئەمانە ڕووی چەکانیانەکەنە دوژمنە لە نێوانکەوانە لاوەکیەکە کە ئەویش لایەکی بەرامبەری نەیاری خۆیانە نەک دوژمن سەرەکی کە دوژمنی هەموو گەلی کوردە. ئێمە بەداخەوە چەندان جارە هەڵا ئەکەین دەرسی لێ وەرناگرین. بڕوا ناکەم وا بە زوویی ئێمە بتوانین عیبرەت لە هەڵەکانی هەکاری و ئەمەی کەرکووک و ئەمەی شوێنەکانی تریش وەربگرین. ئەی پێویستەکە بەڕاستی ئێمە بە خۆمانە بچینەوە پێویستە بیر لەوە بکەینەوە کە بەرژەوەندی نیشتیمان و بەرژەوەندی میللەت پێش بەرژەوەندی حیزبەکانە. کەرکووک لە یەکێتی و پارتی و لە پارتی کرێکارانی کوردستان گەورەترە. شنگال و کۆبانێ و عەفرین زۆر زۆر لە هەموو حیزبەکانی تر گەورەتر لە مێژووشمان گەورەترە. لە پێناوە پێویست دەکات ئێمە یەک بگرین، پێویست دەکات ناکۆکیکانمان بخەینە لاوە، پێویست دەکات واز لە بەرژەوەندییە ئابوورییە ڕووتەکانمان بێنین. چونکە زۆر جار ئەم شەڕانەی کە ئەکرێت بە تایبەت لە باشووری کوردستانە شەڕی بەرژەوەندی مادی و ئابوورییە زیاتر وەک لەوەی کە مەسەلە بۆ کوردایەتی و بۆ بۆ مەسەلەی ئایدۆلۆژی بێت.